من ئەم ئەم کتێبەتان پێ ناسێنم باشە تەبان لای ئێوە بە عکسە خوێنێتەوە باشە چکە لە بەرەوە لایفە خرافەی ئیلحاد خورافەی ئیلحاد باشە خورافەی ئیلحاد لە نووسینگەی تەفسیر دەست ئەکەوێت و ئەتوانن داوای بکەن خورافەی ئیلحاد دکتۆر عمر شەریف نووسیوێتی باشە ئا ئەمە کۆمەڵە پرسیارێکی تایە کە ئەوان ڕۆژانە دووبارەیەکەنەوە لە مسلمانیەکەن ئا ئەمە هەر بە ئەو زانایانی خۆیان کە ئەوان بۆ نمونە کردویانەتە دەستکەلای خۆیان و چۆن بەڵگەی دەستیان هەر بەو زانایانە شتەکانی خۆیان ڕەت ئەدرێتەوە بۆیە ئەمە پێویستە هەر کەسێک حەزەکە جوابی ئەو مولحیدانە باتەوە باشە خرافی ئیلحاد با خرافی ئیلحاد با بخوێنەوە کتێبێکە تقریبا 822 لاپەڕەیە بە فێرهێستەکەوە 824 لاپەڕەیە باشە ئەم کتێبە تەنانەت باسی چۆنیەتی دروستبوونی کەونیش ئەکا لە چیەوە دروست بووە و چۆن دروست بووە شاید بە قسەکانیشیان پاشان مدلل بە ئاەت بە فەرمودەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم باسی عقلەکە باسی بوونی خواکە سبحانه وتعالى ئەوان چیڵێن و چۆن لە بەڵگەکانیش ڕاکەن تەمەناکەم هیوادارم هەمووتان ئەو کتێبە بخوێنەوە بۆی کە ئەو کتێبەشت خوێندەوە لە ڕووی ئیمانیشەوە زۆر زۆر بەهێزە بیت.